ئەو گرفتانەی شەرح کرد کە لە ئەمساڵدا پێویستە تەجاوزی بکەین ئەویش ئەوەیە کەەوە خەڵکی هەرێمی کوردستان دەبێت لەو ئەزمە مالیە دەرچن بەوەشکەوە بتوانن ئەمساڵ هەوڵی جددی بدرێت کە حکوومەتتی هەرێم و حکوومەتتی تحاتی بگەنە ئیتیفاقێکی نوێ کە لە ڕێگەی وتیفاقیەوە ژیانی ئابوووری بگەڕێتەوە بۆ هەرێمی کوردستان مەسئلەی بوجە نایەتە هەرێمی کوردستان بۆیە خوازیارون ئەوەی کەەوە هەرێمی کوردستان پابند بێ بۆ ئیتفاقانەی کەیکا بۆ ئەوی ئەمانیش وەکو سەرۆکی لیژنە وەکو ئەو ستافەی کاوان هیانە فشار بخەنە سەر حکوومەتتی ئاتحادی تاوەکو پشکی هەرێمی کوردستانی بدا جگەلەوەی باسی هەندێک لە استحقاقاتی خەڵکی هەرێمی کوردستان کرا و خوازیار بن بتوانین بە ئالیەتێکی تازە چکە لە ماوەی ئەم دو ساڵی داهاتوودا بە ڕێزیان سەرۆکی لیژنەی دارایە بێ کە زۆربەی شایستە دارایەکان لە ڕێگەی ئەم لیژنەی و مناقەشەکرێن و لە ڕێگەی ئەم لیژنەی و ئەکرێنە قانون و حکوومەتتی تحادی بە ئیلتیزانی پێ بکات لە مقابلدا حکوومەتتی هەرێمە بێ وەڵامی خۆی بداتەوە بۆ ئەم بابەت.